کافریش ماڵە بەخشێوە سەر لە تورکیا خوا بزانم چەند دەوڵەت ڕۆشنەوەی لە دەوڵەتە کافرەکانە پارەیان بۆ بردوون و ماڵیان بۆ بردوون و بەزەو بە ناوی چیەوەی بەخشێ خۆی ئەڵێ من بۆ خۆی نابەخشم وایە نا لەمە ئینسانیەت کەچی مسلمان هەیە لە ناو مزگەوتاڵێ یعنی ئەوانە چنە جەهەنەمەوە ماڵیان بەخشیوە ئاخر خۆی ئەڵێ بە خۆی نابەخشم خۆی بە ئینسانیەتی بەخشم ئەم بۆ یەکا بەخوا و ئەڵێ بچێتە باشتیش تۆ مسلمانیش بی بۆ خۆی نەبەخشی لێ وەرناگیری نەک کافر بی بۆ ئینسانیەتیشی ببەخشی بۆ حسابکەن و بڵێن لێت وەرەگیرە تەماشاکە الله جل جلاله فەرمێ ئەوەی کە ئەوانەی بەخشن وەکو چیوە كمثل ريح فيها صر أصابت حرث قوم ظلموا أنفسهم فهلكت وەکو قومێک وایە دەغڵ و دانێکیان چاندووە زەرد بووە گەشتووەتە کاتی دوورینەوەی بایەک دێ گێژەڵوکە و گەردەلوولێک دێ گڕیتیایە سر نارە فهلكت هەمووی لە نابرد بۆیە کافر و مشریک هیچ خێر و سەدەقە و چاکەیەکیان لێوەرناگیرێ هیچ کردارێکی چاکیان لێوەرناگیرێ هەرچەنە بیکەن بەڵام ئەبێ بیشیکەن چونکە ئابینن کەسانێک هەن ئەیکەن و لە ناو خەڵکا بە باش ناسراون ئەڵێن با تەقلیدی ئەوان کەین